I call for you. بەڵ بەرزان وەک پێشتریش ئاماژەمان پێدا لە شار و شارۆچکەکان لە هەرێمی کوردستان و لە عێراقیشەوە پێشوازی هاوڵاتیان بۆ ساڵی تازە دەگوازینەوە لە بەغداوە زیاد ئیسماعیل بەرپرسی نووسینگەکێنێن لە بەغدا لەگەڵمان دەبێت زیاد سڵاوت لێبێت بەغدا چۆن پێشوازی لە ساڵی نوێ ئەکات ئەم کاتێو بنێرانی کێنن باش من لە نزیک مۆڵ بەغدام لە بەردەم مۆڵەکە ئاهەنگێکی ئەم ئاهەنگە ئەگەرچی وەکو ئاهەنگێکی مەدەنیە هیچ ئاهەنگێک نکراوە تا ئێستا وەکو با بڵێن ئەنجومەنی پارێزگای بەغدا کەسیان بەوە هەڵنەستاون بەڵام خەڵکێکی یەکجار زۆر لێرێ وەکو لە دواوەی منیش دەردەکەی خەڵکێکی زۆر هاتوون ئەو ئاهەنگە لە چاو ئەو خەڵکی هەیە زۆر بچووکە ئەگەرچی لێرە حکوومەت وەکو پێویست کەسی دانەناو وەکو پۆلیس و ئاگر کوژێنەوە بەڵام ڕژێەکەیان زۆر کەمترە بۆیە لەبەر ئەوەی کە کۆنتۆلان دەکران کەم پێشستا لەم دەستەی من پۆلیسێکی زۆر تەقیان دەکرد بەسەر هاوڵاتیان بۆیە بەشێکی زۆریان گەڕانە دواوە ئێستا وردە وردە دەگەڕێنەوە دەمەوێت ئەوەش بڵێم کە کۆمەڵی خێزانی کوردیش لێرە هەن هاتوون بۆ ئەوی بەشداری لە مەهانە بکەن من دەمەوێت هەندێک لەو خێزانانە بدوێن و ئەم کاتە دڵاش خاتون ئەگەر باسی ئەو بکەی ساڵی 2017 بۆ تۆ ساڵێکی چۆن بوو پێ دوا بوو ساڵێک بکە لە تموحەکانی تۆ نزیک بوو سەرەتا سڵاو پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەم پێم خۆشە ئەمجا ئاراسەکەم لە شاری بەغداوە بێ وا ڕێکۆ دەن ساڵ لە شاری بەغدا میوانداری بمەوە بۆ پێوە بۆ ئاراسەوە پیرۆزبایتان پێدەکەم و بەڵام لێرەوە پێم خۆشە ساڵی 2018 تەنها گۆڕینی ژمارەیەک نەبێ لە ناو حکومەتەکاندا بەڵکو ببێتە مایەی جێخۆشی هەموو گەلی عێراقدا و بەتایبەتی هەموو شارەکاندا بەڵکو عێراق بەرەو پێشتر بڕات و بتوانین ژیانێکی بەختۆرتر بۆ گەلێکی عێراق بدیبێن نو زۆر سپاس خۆش ئەو ئاهەنگانی کە لە هەرێمی کوردستان دەکرا لەگەڵ ئەو ئاهەنگانی کە لە شاری بەغدا دەکرێت هیچ جیاوازێک دەبینی خۆش بخۆی کە لە ماوەی ڕابردوو لە کوردستان بەشداری لە ئاهەنگان دەکرێت بێگومان بتوێنێت کۆمەڵی جیاوازی هەیە لە نێوان ئاهەنگەکان لە شارێکەوە بۆ شاری دیکە بەڵام بەخۆشحاڵیەوە تا ئینساڵ وەکو کوردێک لە شاری بەغدا ئاهەنگەی سەدی ساڵ بەتایبەتی گەرم و ئینشاءڵا بێتە مایەی خۆشی بۆ هەموو لایەک زۆر سپاس بۆ ئامادە بوون برادرش کە لێرە ئاویش کوردە بە هەمەش ئێوە بەشداری دەوێت بەشداری کردو لە مەهانگە ئەم کاتت باش دەکرێت پێم بڵێ تۆ ساڵی 2017 بۆ تۆ ساڵێکی چۆن بوو بە جوێرەی تموحەکانی تۆ بوو یاخود وانەبوو بەو شێوە نەبوو دەستان خۆش بێت زۆر سپاس ساڵی 2017 بەڕاستی ساڵێکی ناخۆش بوو بێگومان لەبەر ئەوەی بەتایبەتی بۆ کورد کۆمەڵێک کەسایەتیمان لەدەستدا لەو ساڵەیە کۆمەڵێک کەسایەتی کۆچی کرد نیوەی خاکی کوردستانمان لەدەستدا لەو ساڵەیە ئێستا وای لێ هاتووە جاران خەڵکی بەغدا چوو بۆ کوردستان بۆ سلێمانی بۆ هەولێر بۆ سەری ساڵ و ئاهەنگگێڕان ئێستا وای ئێمە خەڵکی کوردستانی هاتوین بۆ بەغدا بۆی ئاهەنگ بگێڕن وا بینە و قەڵەباڵغیە و ئەو بەڕاستی ساڵێکی ناخۆش بوو 2017 پێشبینی دەکەی کە ساڵی 2018 بە هەمان شێوەی ساڵی 2017 کە خۆت باسی دەکەی ساڵێکی باش نەبوو بۆ کورد وەڵاهی بەڕای من خۆی ساڵی 2017 باش نەبوو هیوادارم ساڵی 2018 ساڵێکی پرخێر و بەرەکەت بێ بۆ کورد بەتایبەتی گەڕانەوەی ئەو ناوچانەی کە لە دەستمانداوە بۆ بەتایبەتی ئەو ناوچانەی دووز و کەرکک و خانەخین و ئەو ناوچە دابراوەکان شتێکی دیاریکراوی تایبەتی خۆت هەیە کە بتەوێت لە ساڵی 2018 بەدەست بێنیان بەتایبەتیش لەسەر وەڵاهی شتێکی تایبەتیم نییە بەڵام هیوادارم لە ساڵی 2018 بێتە مای بەرەکەت و خۆشی و بۆ خۆشی بۆ هەموو لایەک بەتایبەتی کورد سپاس بۆ ئامادە بوونتان دەمەوێت ئەوش بڵێم کە بەتایبەت لە شاری بەغدا لەگەڵ هەر هاوڵاتێک کە دەدوێ باسی ئەوە دەکات کە هیواخوازە ساڵی ئایندە ساڵی تازە ساڵی ئیستقرارێت بێ ساڵی ئەوە بێ کە خۆشگوزەران بکرێت بەتایبەت لە ڕووی ئاسایشەوە ئەگەرچی نزیکەی 14 ساڵە دوای عێراقی تازەوە بەبەردەوامی داوای ئەوە دەکەن کە ساڵی داهاتوویان ساڵی خۆشگوزەران بێ بەڵام بەبەردەوامی بەتایبەت لە پارێزگای بەغدا تەقینەوە هەیە هاوڵاتیان ناتوانن پێویست بەشداری بن لە خۆشی و ئاهەنگانەی کە ساڵانە دەکرێتەوە بەڵێ سینگەی کێنێن لە بەغدا سوپاس کە لەگەڵمان بووی